بەناوی خوای بەخشندەی میهرەبان خۆشەویستانم خۆشحاڵ و ئاسوودەم کە لە بەرنامەیەکی نوێ و لە هەفتەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی زێدە ئازیزم لە کامێرە و کۆنترۆڵ دێینەوە خزمەت هیوادارم دا تا دوا کۆمێنتی بەرنامەکە لەگەڵمان بن سەرەتاش پرسە و سەرەخۆشی خۆمان ئاراستەی ئەو بنەماڵە بەڕێزە ئەکەین کە شەوی ڕابردوو بەهۆی ڕووداوێکی دڵتەزێنەوە نزیکەی سی کەس بوونە قوربانی هیوادارین خوای گەورە لە مردووەکان خۆش بێ دیار هەموومان موڵکی ئەوین و بۆ لای ئەوە گەڕینەوە هاوکات خوای گەورە شفای خێر و خێرا بۆ بریندارەکان بنێرێ و خوا سەبوری دڵی خزم و دۆست و ناسیاوەکانیان بدا و خوای گەورە سەبوری دڵی ئێمەش بدا دووبارە پرسە و سەرەخۆشی خۆمان ئاراستەی ئەو بنەماڵە بەڕێزە ئەکەین خۆشەویستانم لە بەرنامەی ئەم شەودا باس لە دەستپێکی مۆندیال ئەکەین مۆندیال سبەینێ نا دووسبەی بە یاری نێوان هەردوو هەڵبژاردە ئیکوادۆر قەتەڕ یاریەکان بەڕێوە ئەچێ و دەست پێیەکە ئەمساڵ جیا لە تەواوی مێژووی مۆندیال ئەمساڵ مۆندیال لە وڵاتێکی عەرەبی بەڕێوە ئەچێ لە وەرزێکی نوێ لە کاتێکی ترا کە بەڕاستی لە کاتێکایە کە یانەکان تەواو سەرگەرمی خولە ناوخۆیەکان بوون، یاریزانی وا هەیە تازە لە پێکان گەڕاوەتەوە، یاریزانی وا هەیە دووچاری پێکان بووە دوورکەوتووەتەوە، چەنەها قوربانی کە بوونەتە هۆی ئەوەی کە بەهۆی پێکانەوە بەشداری مۆندیال نەکەن. بۆ قسەکردن لەسەر مۆندیال بەگشتی لە ستۆدیۆ میوانداری زۆر بەڕێز مامۆستا یادگار محەمەد شرۆڤەکاری تۆپی کاک یادگار زۆر بەخێر بێی دووبارە ستۆدیۆت ئاوەدان کردەوە. زۆر سوپاس مامۆستا سوپاس بۆ ئێوە. سوپاس بۆ تۆ و هاوکار هاوکات هاوکاری خۆشەویستم شرۆڤەکاری تایبەتی پەیام بڕیار تەهاش لە ستۆدیۆکانمان لە سلێمانی لەگەڵمان ئەبێ. بڕیار گیان تۆش بەخێر بێیت. سپاس بۆ تۆ کاک گۆران. زۆر سپاس کاک یادگار. ئەمساڵ مۆندیال جیا لە تەواوی مۆندیالەکانی تر لە وەرزێکی نوێ و لە مانگێکی نوێ بەڕێوە ئەچێ. بەگشتی خوێندنەوەت چییە بۆ مۆندیالی ئەمساڵ بەگشتی؟ بەڵێ سپاس بۆ جەنابتان. هەڵبەت پێم وابێ مۆندیالێکی جیاواز ئەبینین لە چاو ئەو مۆندیالانەی کە ئێمە دەقمان پێوە گرتووە، مۆندیالێکە هەموو کات شوێن و کات و وەرز و هەموو شتێکیمان زانیوە، هەموو کات خولی وڵاتەکانی سەرتاسەری جیهان کۆتایی هاتووە، یاریزانان پشوویەکی زۆر باشیان وەرگرتووە، ئنجا پەیوەندیان کردووە بە هەڵبژاردەکانیانەوە و ئامادەکاریی زۆریان کردووە تا گەیشتوون بە مۆندیال، بەڵام ئەمساڵ بە حوکمی ئەوەی کە لەم سەردەمەی ئێمەیا بەداخەوە پارە حوکمەکا، پارە دەسەڵاتدارە، هەر لە سەرۆکی فیفاوە هەتا بچوکەکەی خەریکی پارە وەرگرتن بوون تا مۆندیالیان نا بە قەتەر. باش ئەم پێم وابێ بەڵام ئێستا پەشیمانە یانی لە نوێترین لێدوانیا بەڵێ ئاخر لە دوای چی لاتر جا خۆ تۆ پەشیمانە. تۆ شتەکەی خستۆتە سەر پلاتینی پلاتینیش ئەڵێ من نیم ئەوە. ڕاستە. وەلحاڵ بە هەموویان هاتن مۆندیالی ئەم مۆندیالیان نا بە قەتەر من لاریم لەوە نییە هەر وڵاتێک حەقی خۆیەتی کە جام شەرەفی ئەوی پێ ببڕێ مۆندیالی تیا بکرێ بە شەرتێک کە یعنی کات و شوێنی تر لە وڵاتانی تر نەگری ئێستا ئەم مۆندیالە گێرە و کێشمەیەکی زۆری لەگەڵ خۆیان ناوتیان لە هاوین هاکرێ هاوین هیچ وڵاتێک ئامادە نەبوو لە قەتەرا خۆ ئێستا گەرمە جا وەرە لە هاوینیشا لە تەمووزا بکرێ. لەبەرئەوە فیفا بڕیاری دا کە بخرێتە وەرزی زستانەوە. وەرزی زستانیش هەموومان ئەزانین متەعەودین بەوەی کە خولی وڵاتەکان بەڕێوەچێ لە سەرتاسەری جیهانا. یاریزانان ئێستە بە هیلاکی بە پەلە هەتاکو هەفتەی پێشووش هەر خول و جامە ڕۆی. ئێستا دیسانەوە بە هیلاکی پەیوەندیان کردووە بە هەڵبژاردەکانەوە. هەڵبژاردەکان هیچ ئامادەکارییەکیان نەکردووە. خێرا کۆبوونەتەوە. خێرا گەشتی وڵاتێکی عەرەبی نزیکی قەتەریان کردووە یا ناو قەتەریان کردووە و یاریی دۆستانەیان کردووە و خێرا هاتوون بۆی بەشداری مۆندیال کەن پێم وایە کەواتە پێت مۆندیالە وایە مۆند یای هەڵبژاردەکان بە تەواوەتی ئامادە نین؟ لە بەرنامەیەکی تریشا وتم لە غەیری هەڵبژاردەی ئەرجەنتین نەبێ کە زۆر زۆر ئامادەیە بۆ باش بەڵام ئەرجەنتین مۆندیالە چەند یاریزانێکی تووشی پێکان هاتووە. کێشە نییە گرنگ سەرەڕمەکەیەتی کە میسییە باش. هەموو ئەو یاریزانانەی ئەرجەنتین بۆ میسی یاریەکەن لەبەرئەوەی دوا مۆندیالێتی باش. بەو ڕۆحیەتە یاریەکەن من پێم وایە هەچ کەسێ بێتە شوێنی پێکراوەکانی ئەرجەنتینیش بە هەمان ئاستی ئەو یاریزانانە ناتوانێ یاری کات لە غەیری ئەرجەنتین کە ئەوە ڕەئی خۆمە کە زۆر باش ئامادەیە بۆ مۆندیال لە بەدوا ئەویشا بەڕازیل دوای دینە سەر هەڵبژاردەکان. تیپە ئەوروپیەکان ئامادەیی ئەوتۆیان نییە بۆ ئەم مۆندیالە و پێم وایە ئەم مۆندیالەش مۆندیالێکی خۆش نابێت لە ڕووی موتعەوە زۆر لە باش. ڕووی لە ڕووی پێشکەشکردنی ئاست و چێژبینین لە یارییەکان، لەبەرئەوەی وەکو وتم یاریزانان زۆربەی زۆریان بە هیلاکی هاتوونەتە دەست خۆش پاڵەوانتێکەوە. زۆر باشە. تایەت ئێستاش خەوتووە خەبەری نابێتەوە. زۆر باشە بڕیار گیان تۆ سەبارەت بە مۆندیال کە لە وڵاتی قەتەر بەڕێوە ئەچێ و لە وەرزێکی ترا بەڕێوە ئەچێ. کاک یادگار پێی وایە بەشێکی زۆر لە هەڵبژاردەکان یانی بە تەواوەتی ئامادەکاریان نەکردووە و ئامادە نین یانی تەنها ئەرژەنتین بەو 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 ئامادەییە ئەبینێ کە پێش مۆندیال ئامادەکاری کردووە تۆ چی ئەڵێی لەسەر بەڕێوەچوونی مۆندیال لە قەتەر وەکو سەرەتایەک؟ سەرەتا بە ناوی خوای گەورە میرەبان کاک گۆران وەڵا لەگەڵ قسەکانی کاک یادگار هاوڕام هەڵبەت مۆندیالی ئەمساڵ بە پێی ئەو کات و زەمەنە و ئەو شوێنەی کە یاریەکانی تیا ئەنجام ئەدرێت هەموو هەڵبژاردەکان بە ماندووبوونێکی زۆرەوانێ دەچنە نێو کەشوی مۆندیالەوە. ماندووبوونی جەستەیی، ماندووبوونێک لە دوای 20 یاری خولەکانی ئەوروپا، یاریزانەکان ڕوودەکەنەوە هەڵبژاردەکانیان کە پشوویان وەرنەگرتووە، بەراورد بە مۆندیالەکانی ڕابردوو 15 بۆ 20 ڕۆژ پشوویان هەبوو یان بڵێین ئامادەکاریان هەبوو ئیتر پشووی جەستەییان بەو جۆرە وەرەگرت کە لە ڕووی توانای جەستەیی زۆر دانەبەزن و مەشقیشیان دەکرد و دواتر دوو تا سێ یاری دۆستانەشیان ئەنجامەدا یاری لاوازیان ئەنجام دەدا یاری بەهێزیان ئەنجام دەدا پلانیان تاقی دەکردەوە یاریزانیان تاقی دەکردەوە و پێکهاتەی سەرەکیان تاقی دەکردەوە ئەمە بەرچاوڕوونی زیاتری بۆ ڕاهێنەر بۆ شاندی هەڵبژاردەکە دەردەخست، بەڵام ئێستا یاریزانەکان ماندووی جەستەن، ماندووی زیهنی و مێشکین کە هەفتەیەک پێش ئێستا یاریزانە بووە لای گواردیۆلا، لای کلۆپ، لای کۆنتی، لای ئانچلۆتی، لای چاڤی، لای کێ سەرقاڵی پلان بوون، سەرقاڵی تاکتیک بوون، رکابەریی یانەکانیان توند ببووانێ لەسەر ئاستی لیگەکان، لەسەر ئاستی چامپیۆنزلیگ ململانێی توند هەبوو، یاریزان هەبووە لە چامپیۆنزلیگ تیپەکەی یانەکەی دەرکراوە، تووشی نائومێدی هاتووە، هێشتا نیوەی وەرزە کە یانەکەی جێهێشتووە، بۆیە لە رووی مێشکیشەوانەیە ئەم یاریزانانە بە تەواوەتی ئامادە نین و پێویستی بەوەیە راهێنەری هەڵبژاردەکان ئەوەی کە لەگەڵ یانەکانە دەقیان پێوەی گرتووە پێیان بسڕێتەوانێ و update ی خۆیان پێ نیشان بدات و پێیان وەربگرێت، ئەمەش کارێکی قورسە لە ماوەی هەفتەیەکدا. و دواتریش کۆمەڵێک پێکان ڕووی لە هەڵبژاردەکان کردووە، پێکانی بچووک، پێکانی گەورە، ئەمەش کاریگەری لەسەر ئاستی هەڵبژاردەکان ئەبێت و ئەتوانم بڵێم بینەریش بینەریش هیلاکە یانی تۆ دوو هەفتە پێش ئێستا چامپیۆنزلیگ بینەری هیلاک کردووە تەنانەت میدیاکار و ڕۆژنامەنووسەکانیش مادوون بەدەست یاری یانەکانەوە کە ئەم وەرزە لە جوم لە هەینی تا پێنجشەممە بەردەوام یاری تێدا بووە ئێستا ڕاستەوخۆ دەچێت ناو کەشوهەوای مۆندیالەوە هەڵبەت هەر هەمووی کە گەر سەرنجی لێ بێ وەکو تۆوی پێ سەیری بکەی هەر هەمووی بە ماندوێتی بە هیلاکیەوانێ دەچێتە نێو کەش و هەوای مۆندیالی قەتەڕەوە. زۆر باشە کەواتە هاو هەردووکتان هاوڕان لە سەر ئەوەی کە بەڕێوەچوونی مۆندیال لەم تەوقیتەیە تەوقیتێکی باش نییە. کاک یادگار ئەمەوێت لە پاڵێوراوە سەرەکانی مۆندیالەوە بچینە نێوە ڕۆکی بەرنامەکەوە و لە ئەمریکای لاتینەوە دەست پێ یەکەم کە بەڕاستی چاوێکی زۆر لەسەر ئەمریکای لاتینە ئەمساڵ یانی زۆرێک لە شرۆڤەکاران پێیان وایە ئەمساڵ ئەمریکای لاتین هەلێکی زۆر باشی هەیە نازناوەکە بەرێ لەبەر ئەوەی هەڵبژاردە ئەوروپیەکان باش ئامادە نین لە ئەرژەنتینەوە دەست پێ یەکەین ئەرژەنتین بە ڕاهێنەرایەتی سکالۆنی ماوەیەکی زۆرە نەدۆڕاوە یعنی دوو یاری تر دوو یاری تر بباتەوە ڕیکۆرد یعنی سعودیە و مەکسیک تێپەڕێنێ ڕیکۆردی هەڵبژاردەی ئیتالیا شکێنێ سەبارەت بە هەڵبژاردەی ئەرژەنتین لە ژێر سەرپەرشتی سکالۆنی. وەڵای با من لە فەقەرەی یەکەمەوە دەست پێ بکەم هەڵبەت با چاوەکان لەسەر ئەمریکای لاتینن زیاتر چاوەکان زەق بوونەتەوە لەسەر ئەرجەنتین و بەڕازیل چکە لەگەڵ ڕێزما ئەو کیشوەرە بە زەود و هەڵبژاردەی تیاکاری گەورەکان باوەڕکە ئۆرۆگوای نا لەوە ئاچێ گەر بشچێتە یاری کۆتایی من پێم وانیە بتوانێت جامەکە بەرێت چونکە چانسی نیە ها؟ مەگەر مەگەر چانسێکی زۆر ڕووی تێ بکا یا گۆڕانکارییەک بێ 180 پلە خولەکە باش. هەڵگێڕێتەوە ئۆرۆگوای بێ بێکەم ژینا وەکو ڕکابەری سەرکی پێم وایە ئەرجەنتین و بەڕازیل زۆر زۆر ئامادەن بۆ ئەم مۆندیالە لە بە- ئەیکەم بە چەند خاڵێکەوە لە باش. چاو تیپە ئەوروپیەکانە فەرموو. ئەرجەنتین و بەڕازیل بە تایبەتی لە ئەرجەنتینەوە دەست پێ بکەین وەکو جەنابت ئاماژەت پێ کرد ئەرجەنتین ماوەیەکی زۆرە ئیستقراریەتی لە دەستەی ڕاهێنەرایەتیە هەیە کە پێشتر ئەوەی بە خۆیەوە نەدیوە سکالۆنی هاو هاوکێشەکانی ئەو هاوکێشە لار و خوار و خێچانەی لە ئەرجەنتینا هەبوو لە هەڵبژاردەکە بوو ڕێکی کردەوە هات پێکهاتەیەکی جێگری دانا، هات پلانی گۆڕی لەگەڵ یاری پلانێکی دانا کە لەگەڵ ئەم یاریزانانەیە بگونجێ بەڕاستی ئەبینین 36 یاریە خەڵکانێک هەیە لەگەڵ ڕێزماڵێن جا ئەرجەنتین یاری ئەوە بەهێزی نەکردوە تاکو بڵین بەس هەر زۆرە تۆ 36 یاری تا ئێستا بەبێ شکست هێناوتە شکستت نییە و ئاماژە بە خاڵێکی تر بەم میسی دوا مۆندیالێتی کە پێم وایە ئەمە. خاڵی هەرە سەرەکییە بۆ بەهێزبوونی ئەرجەنتین کە چاوەکان لەسەر ئەرجەنتین بن بۆ میسییە زیاتر لەبەرئەوەی کە ئەم مۆندیالە دوا مۆندیالە بۆ میسی من پێم وایە هەموو یاریزانانی ئەرجەنتین لەو ڕاستیە گەیشتوون کە ئەبێ شتێک بکەن وەکو کوبا ئەمریکا چۆن دواجار کوبا ئەمریکێکیان ئەمریکایەکیان پێشکەش بە میسی کرد هەوڵبەن ئەم جامەش پێش ئەوەی پێشکەشی گەلی ئەرجەنتینی بکەن پێشکەش بە میسی کەن لەبەرئەوەی میسی ساڵانێکی زۆر خزمەتی گەورەی هەڵبژاردەی ئەرجەنتینا و هەروەها ناوی ئەرجەنتینی کردووە لەسەر ئاستی کیشوەری ئەوروپا و یانەکان بەڕاستی من پێم وایە ئەرجەنتین بەم چەند خاڵە کە ئیستقراریەتە لە دەستەی ڕاهێنەرایەتیا بە سەرکردایەتی سکالۆنی کە زۆر گۆڕانکاری باشی لە پێکهاتەی ئەرجەنتین و پلانی ئەرجەنتینا کردووە دوا مۆندیالە بۆ میسی کە ئەمەش یەکێکە لەو خاڵانەی کە ئەرجەنتین واکا ڕکابەری سەرەکی بێت بۆ ئامادەیی زیاتر تیا بێت لە چاو هەڵبژاردەکانی تر هەڵبژاردەی بەڕازیلیش بە هەمان شێوە لەبەرئەوەی هەڵبژاردەی بەڕازیلیش لە 2002 ەوە باسی بەڕازیل نەکەین؟ پێش ئەوەی بچیە سەر بەڕازیل با پرسیار لە کاک بڕیار بکەم کاک بڕیار سەبارەت بە ئەرژەنتین کاک یادگار پێی وایە یەکێکە لە هەڵبژاردە ئامادەکان زۆر ئامادەیە بۆ مۆندیال و پێی وایە کە بەڕاستی ئەمە دوایین مۆندیالە بێ بۆ مێسی بۆیە پێویستە تەواو یاریزانەکان لە پێناو مێسی و لە پێناو بردنەوەی نازناوەکەیە بجەنگن. وەڵای ببورە ویستم شتێکی کەش بڵێم داوای لە لێبوردن لە تۆش و کاک بڕیاریش ئەکەم. یەکێک لەو خاڵانەی کە خاڵێکی تر بۆ ئەرجەنتین کە ئەبێتە هۆکاری ئەوەی کە ڕکابەری سەرەکی بێ لە کیشوەری ئەوروپا ناکرێ پاڵەوانتێکە لە کیشوەری ئاسیایە لە وڵاتێکی عەرەبیە کە کەشەکەیان نزیکە لە کەشی ئەمریکای باشوورەوە لە چاو ئەوروپا داوای لێبوردن ئەکەم زۆر باشە لەو زۆر ئاسایی لەشت ساغ بێت زۆر باشە کاک بڕیار پێکهاتەی ئەرژەنتین یعنی ئەو کوالێتیەی تایە ئەو پڕ کوالێتیەیە ئەو پڕ ئەستێرەیە کە ئێمە یعنی نەک هەر ئێمە بەڵە بەڵکو خەڵکێکی زۆر یعنی شۆڤەکارێکی زۆر ڕۆژنامەنووسێکی زۆر پێیان وایە ئەرژەنتین یعنی پاڵێوراوێکی سەرەکیە بۆ بردنەوەی نازناوەکە ئەرژەنتین ئەو کوالێتیەی تایە؟ بەڵێ کاک گۆران، ئەگەر قسە لەسەر پاڵێوراوەکانی مۆندیالی 2022 ی قەتەڕ بێت، بە دڵنیاییەوانێ هەڵبژاردەی ئەرجەنتین هاوشانی بەڕازیل و دواتریش فەرەنسا بە پلەی یەکەم، ئەم سێ هەڵبژاردەیە پاڵێوراوی سەرەکین لەسەر چی لەسەر وەرەقە، بەڵام دواجار ئەو هەڵبژاردەیەی کە مامەڵەیەکی دروست لەگەڵ نەوە خولەکی جیای یارییەکاندا دەکات، ئەوە دەبێتە پاڵەوان. ڕاست. ئەم بوون بە پاڵ ئەم پاڵێوراوەی ئەرجەنتین کە لە سەرەتاوە ماوەی نزیکەی سێ مانگ چوار مانگ دەتوانم بڵێ ساڵێکیش ئەبێ قسەی لەبارەوە کرێت فشارێکی لەسەر ئەم هەڵبژاردەیە دروست کردووە و لە ڕاستیشدا ئەرجەنتین بە ڕانەرایەتی سکالۆنی گەشەی زۆر باشی کردووە و ژمارەکان بۆ خۆیان دەدوێن وەک ئاماژەتان پێکرد 36 یاری ئەم هەڵبژاردەیە شکستی نەهێناوە ئەمە خاڵێکی بەهێزی ئەم هەڵبژاردەیە کە توانیوێتی درێژەی پێبدات و بردنەوەی کوبا ئەمریکا، کردنەوەی ئەو گرێ کوێرەی یاریی کۆتاییەکان بۆ ئەرجەنتین زۆر گرنگ بوو، متمانەیەکی زۆری بۆ ئەم هەڵبژاردەیە دروست کرد، ئیدی کوبا ئەمریکاکە کوبا ئەمریکایەک بووبێت لە لە ئەنجامی دووبارەبوونەوەی کوبا ئەمریکاکان ئەو تام و چێژەی نەبووبێت یان ئەو ئەهمیەتەی نەبووبێت ئەمە قسەیەکی دیکەیە بەڵام بردنەوەی نازناوی کوبا ئەمریکا و لە یاریی کۆتایی و لە بەڕازیلیش بۆ ئەرجەنتین زۆر گرنگ بوو ئەم هەڵبژاردەی هێندەی دیکە پێی گەورە بوو ئێستا ئەرجەنتین گەیشتۆتە پێکهاتەیەکی جێگیریش و یاریزانەکان ئەرکی خۆیان لەناو یاریگادا بە باشتر دەزانن و ڕیتمی یاریکردنیان، حەماسەت و گرینیتییان، تەتبیقکردنی پلانی ڕاهێنەر و جەنگان، ئەو جەنگانەی ئەرجەنتینییەکان پێی ئەجەنگن زۆر بە باشی لە یارەکاندا ڕەنگدانەوەی هەیە و ئەو دافعە گەورەیەش کە کاک یادگار و بەڕێزیشت لەسەری کۆک بوون ئەوەی کە میسی ئەمە دوایین مۆندیالێتی وەکو باس دەکرێت، نازانین ڕەنگە بتوانێت مۆندیالێکی دیکەش بەشداری کا، بەڵام زاهیریەن ئەوەی کە دەبینرێت ئەمە دوایین مۆندیالی میسی دەبێت لەگەڵ هەڵبژاردەی ئەرجەنتین، ئەمە دافعێکی گەورەیە چ بۆ میسی خۆی چ بۆ یاریزانەکانیش، هەر بێنە بەرچاوی خۆت ئێستا کاک گۆران محەمەد وای حساب کردایە ئەمشەو دوایین بەرنامەی تیڤی بوو کە پێشکەشی دەکات ئامادەکاری کەناڵی پەیام بۆ ئەم بۆ بەرنامەی بۆ بەرنامەی کاک گۆران جیاوازترە بوو دەرهێنەر ئامادەکار کامێرامان بە شەوقێک و زەوقێکی زۆر زیاترەوانە یعنی توانای بڵێ گرنگێکی زۆر زیاتری بە بەرنامەکەدا بۆیە بۆ میسیش کە دوایین مۆندیالە بە هەمان شێوە یاریزانەکانی هاوڕێی گرنگیەکی زۆر زیاتری پێدەن، هەوڵێکی زیاتری بۆ ئەدەن و میسیش خۆی هەوڵێکی زیاتر دەدات و لە چەند ساڵی ڕابردوو بە تایبەتی ئەم سێ ساڵەی ڕابردوو میسی ئەرجەنتین جیاوازترە لەو میسیەی کە لە ڕابردووتردا بینیومانە بۆیە میس ئەرجەنتین لەسەر وەرەقە بەڵێ پاڵێوراوێکی بەهێزە بەڵام دەبێت ئەوەش بزانین ئێستا. لە مۆندیالدا ئەرجەنتین ڕووبەڕووی هەڵبژاردەکانی ئەوروپا دەبێتەوە، کە هەڵبژاردەکانی ئەوروپا لە ڕووی تاکتیکەوانێ لە ڕووی پلانەوانێ لە پێشترن و کاری باشتریان کردووە، باشتر لە حساباتی ناو یاریگا تێدەگەن، بۆیە جیاوازن لەو هەڵبژاردانەی ئەمەریکای باشوور کە مانبینی لە کوپا ئەمەریکادا زیاتر یاری توندوتیژ یان بە زمانێکی دیکە یاری شەرەلەقەی زیاتر تیا بووە، زۆر باش. بەڵام ئێستا لە ئەوروپادا حساباتەکە جیاوازە و ڕووەڕوونەوەکان لە قۆناغی شانزەدا بۆ ئەرجەنتین هێدی هێدی قورس دەبن و لە مۆندیالیشدا ڕووبەڕووبوونەوەکان نەوە خولەکە، ئەو دەرفەتە زۆرە نادرێتە هەڵبژاردەکان لە ڕووی مەساحەی ناو یاریگاوە. زۆر باشە دەست خۆش کاک بڕیار. کاک یادگار سەبارەت بە هەڵبژاردەی ئەرژەنتین بەڕازیل عەفوەن بەڕازیل تیپێکە کە هەمیشە پاڵێوراو بووە تیپێکە کە هەمیشە یانی کە کە چۆن ڕیاڵ مەدرید لە چامپیۆنزلیگ بەڕاستی کەسایەتێکی گەورەی هەیە بەردەوام بەڕازیلیش کەسایەتێکی زۆر گەورەی لە مۆندیال هەبووە چی لەسەر بەڕازیل ئەڵێی؟ بەڕازیل لەژێر سەرپەرشتی تیتی بە کۆمەڵێک ئەستێرەی زۆرەوە، یانی کۆمەڵێک ئەستێری زۆر باش، چی پێکرێ لە مۆندیال؟ پێت وایە هەڵبژاردەی بەڕازیلیش هاوشێوەی ئەرژەنتینیەکان پاڵێوراون بۆ بردنەوەی نازناوەکە؟ هەڵبژاردەی بەڕازیل چەند چەند خاڵێک هەیە لەسەر هەڵبژاردەی بەڕازیل کە ئێمە وامان لێکا کە پاڵێوراوی کەین لەم پاڵەوانێتیەشا لەم مۆندیالەشا کە یەکێک بێ شان بە شانی هەڵبژاردەی ئەرجەنتین ڕکابەری بکا بۆ نازناو. من پێم وایە، ئەمە ڕەئی خۆمە، ئەگەر تاک تاکی یاریزانەکانی بەڕازیل بگری وەکو تاک وەکو فەرد لە هەڵبژاردەی ئەرجەنتینیش بەهێزترە وەکو پێکهاتە وەکو یاریزان لەبەرئەوەی ئەزموونیان زیاترە و باشترن و لەناو یانەکانیانا زیاتر درەوشاونەتەوە، بەڵام ئەگەر یاریزانانی ئەرجەنتین بگری هەمووی دوو سێ یاریزانی لێ دەرکە لەگەڵ یانەکانیاندا دراوشاونەتەوە ئەوانی تر یانی وەکو یاریزانێکی یاریزانی سوپەرستار نین. سۆپەرستار نین. بێگومان. بۆیە پێم وایە لە ڕووی پێکهاتەوە بەڕازیل هیچ کێشەیەکی نییە، تیتیش ماوەیەکی زۆرە سەرکردایەتی هەڵبژاردەی بەڕازیل ئەکا ئیستقراریەتێکی زۆری وەرگرتووە، بەڵام هەڵبژاردەی بەڕازیل مێژوویەکی زۆر خراپی بە ناوەوەیە لە دوای ساڵی 2014 وە کە کەوتووە. هەڵبژاردەی بەڕازیل 2014 کارێکی وای کرد کە 950 لە بیری خەڵک بەرێتەوە. من جاری ترم قسەیەکەمەوە لە بەرەوەی 950 ئەگەر بە کاریسەیەکی گەورە دابنرێ کاتێک دوو بە یەک بە ئۆرۆگوایە دۆڕێ و جامەکە لە دەست دەیا. 2014 بوومەلەرزەیەک بوو بۆ پێکهاتە و بۆ ناوی بەڕازیل لە بواری تۆپی پێیا لەبەرئەوەی بەڕاستی ئەو تیپەی بە ئاگا هێنایەوە ئەو تیپەی داڕووخان ئەو تیپەی وا لێکرد کە چیتر بیر لەوە نەکاتەوە کە ئەم گەورەی جیهان بێ لەبەرئەوە تیتی هاو سەر لە نوێ ئەم تیپەی بنیاد ناوە ئێستا من پێم وایە بەڕازیل ئەو ئەو ئەوەی تێپەڕانوە ئەو کاریسەی تێپەڕانەوە بوومەلەرزەی تێپەڕانوە کە بەسەریا هاو ئێستا ئیستقراریەتێکی زۆر باشی وەرگرتووە و لە ڕووی وەکو وتم کوالێتی یاریزانانیشەوە کێشەی نییە لە ڕووی پلانی یاریکردنەوە بە ڕازیت کابینین لە یاریەکانە تەنها و تەنهاوەی جێگەی سەرنجی من بوو لە لای من کەوا بکە بەڕازیل تۆزێ لێی بترسم یاری کۆتایی کوبا ئەمریکا بوو بەرامبەر ئەرجەنتین کە لە ناو بەڕازیلا بەو شێوەیە یاریە شکست بێنێ بەرامبەر بە ئەرجەنتین جناوەکو تر بەڕازیل هیچ کێشەیەکی نییە ئامادەکاری تەواوی هەیە بەڵام ئەوشمان بیر نەچێ کۆمەڵەکەی بەهێزە یانی سڕبیایەکی تیایە سڕبیا یەکێکە لە تیپە بەهێز و هینەکان یعنی سەرێشە بۆ تیپ سویسرا بە هەمان شێوە کاکە سویسراش تیپێکە کە مەهماکان گوێ بە فەردی بەڕازیل ئەرجەنتین کوێ نایەن ئەوان یاری خۆیانەکەن و زۆر اعتیادن کامیرۆنیش یەکێکە لە تیپە باشەکانی بەڕاستی کیشوەری ڕەش کە پێم وابێ ئەم قسەیەش بە سوعبەت وەرگیرا لە ناوەندی وەرزشی جیهان کاتێک کە ئیتۆ ئەڵێ ئێمە هاتوین جامی جیهانی بەرین بەڕاستی من پێم وایە بەڕازیل بەو چەند خاڵی کە هەیەتی و نەیمار سەرکردایەتی قیادەی ئەم تیپە ئەکات ڕەنگە نەیماریش کۆتا مۆندیالی بێ. بەڵێ جارێ قسە لەسەر ئەو نییە لەبەرئەوەی جارێ تەمەنی بە بەریەوە ماوە بەڵام بە شێوەیەکی گشتی بەڕازیلیش ئەبێ ئیستیغلالی ئەوە بکات کە فیرقە ئەوروپیەکان تیپە ئەوروپیەکان زۆر باش ئامادەکاریان ئامادەکاریان نییە بۆ ئەم مۆندیالە و ئەبێ ئیستیغلالی ئەوە بکەن لەگەڵ ئەرجەنتینی هاوسێیانە کە ئەم مۆندیالە لە دەرەوەی کیشوەری ئەوروپایە چونکە ئەگەر بچێتەوە کیشوەری ئەوروپا بۆیان قورسە بەڕاستی بینیشمان لە دوای 2002 تا ئێستا هیچ فەرقێکی نە بەڕازیل نە ئەرجەنتین نەیانتوانیوە باڵادەستی ئەوروپیەکان بۆیە ئەم مۆندیالە سەنگی مەحەکە بۆ بەڕازیل وەکو ڕەئی شەخسی خۆم ئەگەر لێم پرسی ئەگەر ئەم مۆندیالە بەڕازیل و ئەرجەنتین نەتوانن جامەکە بەرن زۆر زەحمەتە بتوانن ساڵانێکی تریش لە چنگی ئەوروپیەکان دەری بێنن. کاک یادگار پێی وایە بەدەر لەوەی حەزەکەم کاک بڕیار قسەی لەسەر قسەی لەسەر پێکهاتەی بەڕازیل بکەی. پێی وایە ئەمساڵ ئەرژەنتین و بەڕازیل ئەگەر نەتوانن نازناوەکە بەرنەوە دەستیان لێ بشۆ بۆ چەند مۆندیالی داهاتوو قورسە بێت چونکە ئەمساڵ بەڕاستی هەلێکی باشە بۆ دوو هەڵبژاردەیە بەتایبەتیش لە بەڕازیل هەموو لە ڕووەکانەوە. هەموو ڕووەکانەوە. چیت هەیە لەسەر پێکهاتەی بەڕازیل و ئەم قسەی کاک یادگار؟ لە ڕاستیا کاک یادگار سەرنجەکەی زۆر جوانە لەبەرئەوەی چەند مۆندیالێکە هەڵبژاردەکانی ئەمەریکای باشوور لە بردنەوەی نازناوەکە دوورن، ئەمەش خاڵێکی خراپە بۆ ئەو هەڵبژاردانە. لەسەر پێکهاتەی هەڵبژاردەی بەڕازیل کاک گۆران، بەڕازیل ئەبێت زۆر بە باشی ئاگاداری هێڵی بەرگرییەکەی بێت. ئێستاش پێت وایە گەر نەیمار یاری نەکا باشترە؟ وەڵای ئەوە دەچینە سەری کاک گۆران دەی باشە حەزەکەم بچینە سەری. کاتی خۆی من 2014 وام وت ڕەخنەیەکی زۆرم لێ گیرا دواتر کوبا ئەمەریکایەک نێماری تیا نەبوو بەڕازیل باشترین ئاستی پێشکەش کرد. باش دەی یاڵا. بەڕازیل دەبێت زۆر بە باشی ئاگاداری هێڵی بەرگرییەکەی بێت، باڵەکانی ئەو یاریزانە سۆپەرانە نین کە بتوانن لە ڕووماڵی پلانی بەرگری و هێرشبردنیشدا بەشداری بکەن و هاوسەنگی ڕابگرن. بەڵێ. تیاگۆ سێلڤا باشترین یەکێکە لە باشترین بەرگریکارەکانی دە ساڵی ڕابردووی خولەکانی ئەوروپا، بەڵام تەمەنی هەڵکشاوە، ماندووە لەگەڵ چێڵسیدا و لەگەڵ ئەوەشدا بەردەوام پێکانی هەیە لە حاڵەتی هەستیاردا. بەڵێ. مارکینۆس بەرگریکارێکی سەرکەوتووە، بەڵام گونجاندنی لەگەڵ میلیتاو و بریمەرە، ئەمەش تا ڕادەیەک کاری ئەوێت. وەک وتم باڵەکان وەک پێویست نییە، واتە هێڵی بەرگری بەڕازیل بەو پێیەی کە کۆمەڵەکەشی کۆمەڵەیەکی وەک کاک یادگار ئاماژەی پێکرد، بەڕاستی من لەگەڵیام کۆمەڵەیەکی ئاسان نییە، سڕبیا خاوەنی چەندین هێرشبەری زۆرباشن کە دەتوانن لە نیو دەرفەتدا گۆڵ تۆمار بکەن، ئەگەر قسەکە لەسەر کامێرۆن بێت ڕەنگە کامێرۆنیش بتوانێت خاڵێک لە بەڕازیل وەربگرێت، ئەمە بارودۆخی یاریەکەیە لەو نۆ خولەکەدا کە ئەو دوو هەڵبژاردەیە تیایدا ڕووبەڕوو دەبنەوانێ، سویسرا هەڵبژاردەیەکی زۆرباشە لە ماوەی چوار بۆ پێنج ساڵی ڕابردوو لە ئەوروپادا یاری زۆرباشمان بینیوە لەم هەڵبژاردەیە کە توانیویەتی تیپە بەهێزەکانی ئەوروپا تووشی ئاستەنگی زۆر قورس بکات و ڕایان بگرێت تا ڕادەیەک بۆیە بەڕازیل لە ڕووی بەرگری بێت زۆر باش ئاگادار بێت و دواتریش یەک خاڵێ بۆ بەڕازیل زۆر گرنگە وەک یەک تیم یاری بکەن جگە لە نێمار پێت وا یاریزانەکانی نییە دیکەی کاک بڕیار ئێستای بەڕازیلیش کاک گۆران. کاک بڕیار یەک خولەک پێت وا نییە نەیمار ئەم وەرزە ئەو ئەم چەند یارییە لەگەڵ بەڕازیلیا کردوێتی جیاوازە وەکو سەرکردەی مامەڵە ئەکا؟ تا ئێستا من ئەوم لە ئەو ڕۆحیەتی سەرکردەیە یان ئەو مامەڵەی سەرکردەی کە میسی کردوێتی لە نێمارا نەبینیوە بۆ هەڵبژاردەی بەڕازیل چۆن میسی بۆ ئەرجەنتین وەکو سەرکردەیە مامەڵاکا نێمار بەو جۆرە بۆ بەڕازیل مامەڵە ناکات نێمار ئەیەوێت بیسەلمێنێ تا ئێستاش لە یانەکانا غەدری لێکراوە بەو پێی کە تۆپی تۆپی ئاڵتونی نەبردۆتەوانێ هۆکارەکەی ئەوە بووە یاریزانێکی دیکەی لە تەنیشتا بووە ئەمە ڕێگر بووە بۆیە دەیەوێت لە بەڕازیل ئەوە بسەلمێنێت نەخێر نێمار لە ماوەی چەند ساڵی ڕابردوودا ئەستێرەی یەکەمی جیهان بووە، بەڕازیلیش باجی ئەم بیرکردنەوەیەی داوە لە چەند پاڵەوانێتییەکی ڕابردوودا. جگە لە نێمار، یاریزانەکانی ئێستای بەڕازیلیش ڤینیسیۆس، ئانتۆنی، ڕۆدریگۆ، ڕافینیا، ئەم کۆمەڵە یاریزانە لە یانەکانیان ئاستی باشیان پێشکەش کردووە، بەڵام ڤینیسیۆس ئەستێرەی یەکەم نەبووە لە ڕیال مەدرید، ئەگەر بێت و لەسەر حسابی بەڕازیل ببێتە ئەستێرەی یەکەم زەڕبە لە بەڕازیل دەدرێت. ئانتۆنی لە مانچستەر یونایتد تا ئێستا ئەو زۆر باشە نەم باش بینیومانە بەڵام زۆر باش نەمان بینیوە. ڕافینیا لە بەرشەلۆنە سەرەتا سەرەکی بوو ئاستی تا ڕادەیەک باش دواتر پاشەکشەی کرد و چۆتە سەر کورسی یەدەگ واتا دەبێت ئەم یاریزانانە بەو بیرکردنەوە یاری بکەن بۆ هەڵبژاردەی بەڕازیل یاری دەکەن نەک بە هەمان ڕێچکەی نێمار یاری تاکەکەسی بکەن لەبەرئەوەی بەڕازیل دواتر باجەکەی دەدات ئەم شێوازە یاریکردنە پێویستی بە دەستەجەمعییە و دواتریش یەک خاڵێ زۆر گرنگە، هێرشبەرەکانی باڵەکانی ئێستای بەڕازیل جگە لە ڤینیسیۆس ئەوانی دیکە کەمتر ئەو ئەزموونەیان هەیە لە ڕووماڵی بەرگری هاوکاری بەرگریکارەکان بکەن، ئێستای تۆپی پێ پێمان دەڵێت دەبێت هێرشبەرەکانیش هاوکاری بەرگریکارەکان بکەن چی هێرشبەری بەڕازیل بێت یاخود هێرشبەری هەڵبژاردەیەکی ئەوروپی بێت. دەست خۆش زۆر باشە زۆر بە کورتی پێم بڵێ زۆر بە کورتی بۆ بچینە سەر هەڵبژاردە ئەوروپیەکان کاک یادگار بوونی نەیمار کێشەیە بۆ هەڵبژاردەی بەڕازیل یانی یاریی تاک لایەنە ئەکا؟ هەتا ئێستا نەیمار لە ساڵی 2014 بە دواوە کێشە بووە بۆ هەڵبژاردەی بەڕازیل بەڵام پێموابێ ئەمساڵ لەگەڵ پاریس ئەگەر بینیبێتمان باش. نێیمار تۆزێ واقیعیانەتر مامەڵە یاری من کردووە منیش و ئەو مامەڵەی واقعیەتە کردووە ئەبینم بەڵێ بەڵێ. ئەیەوێت ئەم مامەڵەیەش لە لە پاریسەوە بگوازێتەوە بۆ هەڵبژاردەی بەڕازیل چونکە. وەکو ئاماژەم پێکرد باشترین دەرفەتە بۆ ئەم دوو هەڵبژاردەی ئەمەریکای باشوور کە بتوانن لەم مۆندیالە جێدەستی خۆیان دەرکەن. نەیمار ئەو ڕاستیە زۆر باش ئەزانێ ئەگەر بەو شێوازەی پێشووتر بەو عەشوایی پێشووتر بەو بیرکردنەوەی پێشووتر یاری بکا زیانی گەورە لە هەڵبژاردەی بەڕازیلایە بەڵام پێم وایە بە واقیع بینینی خۆی ئەمساڵ لەگەڵ پاریسا کە بەو شێوازە یاری کردووە ئێستا ئەگوازێتەوە بۆ هەڵبژاردەی بەڕازیل پێم وایە نەیمار ئەتوانێ یارمەتیدەرێکی باش بێ بۆ هەڵبژاردەکە لە بە گەیشتنی بە ئامانجەکە. زۆر باشە لە ئەوروپیەکان ڕاستەوخۆ چمە سەر هەڵبژاردەی پرتوگال چەند هەڵبژاردەیەکە پرتوگال هەموو هەموو ڕۆژنامەنووسان هەموو شرۆڤەکاران پێیان وایە باشترین پێکهاتە لەبەر دەستی فێرناندۆ سانتۆسایە بەڵام ڕاهێنەرەکە ڕاهێنەرێکی باش نییە ناتوانێت مامەڵەیەکی دروست لەگەڵ ئەو هەموو ئەستێرەیە بکا یعنی بە نمونە من لە چەند ڕۆژی ڕابردوو لەگەڵ تو کۆمەڵی برادەرە باسی ئەومانە کرد یعنی باسیان لەوە کرد ئەگەر بۆ نمونە گواردیۆلا یاخود کلۆپ یاخود ئەنچلۆتی ڕاهێنەری ئەم هەموو ئەستێرەیە بوونایە بە تاکید نازناوی مۆندیالیان نەبرد ئەمەوێ پێم بڵێ پرتوگال تا چەند ئەتوانێ بگاتە یاری کۆتایی و ئایا ئەم قسەیە دروستە کە ڕاهێنەرەکە ڕاهێنەرێکی باش نییە؟ ئەگەر ڕاهێنەرەکە ڕاهێنەرێکی باش نەبێ ئەم هەموو ساڵە نامێنێتەوە مە یەک دوو ئەگەر ڕاهێنەرێکی باش نەبێ ناتوانێ Nation League بەدەست بێنێ و ناتوانێ بچێتە یاری کۆتایی خولیانە پاڵەوان خولی ئەوروپا و جامی ئەوروپا بەدەست بێنێ بۆ هەڵبژاردەی پرتوگال یانی تۆ سەیری کە تۆ لە ماوەیەکی کەم ئەم کابرایە توانیەتی جامی نەتەوەکانی ئەوروپا بۆ پرتوگال بەدەست بێنێ توانێت جامی Nation League بەدەست بێنێ کەواتە تر لۆ زیاتر چی بکە کابرا یعنی خراپی ئەم ڕاهێنەرە لە کوێ پێم بڵێ یعنی چۆن ناتوانێت تەعامول لەگەڵ ئەم هەموو ئەستێرەیە بکە یعنی تو سەیری کە باشە مامۆسا گۆران ئێمە با واقع بین بین هەر کەسێک یەت ئەبێ بە ڕاهێنەر ئەبێ بە یاریزان ئامانجەکەی چییە؟ دەستەبەرکردنی نازناوێکە باشە ئەگەر ئەم ڕاهێنەرە ڕاهێنەرێکی باش نەبێت چۆن دوو نازناوی گەورە لە ماوەیەکی چەند ساڵێکا هەبا یا چۆن ئەگەر ڕاهێنەرێکی باش نەبێت خوێندنەوەی بۆ یاریزانەکانی نەبێ کاکە لە سەردەمی ئێمە پرتوگال بە گەورەی ئادی پێم بڵێ مێژووی گەورەی پرتوگال لە دوای ئۆزیبۆ چی بووە کامەیە مێژوە گەورەکەی پرتوگال کە کاتێک لویس فیگۆ ئەوانیشی تیابوون کوا مێژوە گەورەکەی پرتوگال یعنی سەیری کە ئەم کابرا هاتووە ئێستا ئەم کابرا کاکە دۆڕا یۆنان کە یعنی فرقەیە بوو هەر لە خۆی هاتبوو ئەویست لە قۆناغی یەکەما هیچ نەبێ سەرکەوێ کاتێک گەیشتە کۆتایی و بردیەوە دوو جاریش لە پرتوگالی بردەوە یعنی کەواتە سەیری کە ئەم ڕاهێنەرم پێچەوانەی ئەم قسەیەم بەڕاستی یەکێکە لە ڕاهێنەرە باشەکان یەکێکە لە ڕاهێنەرە بە ئەزموونەکان هاتووە قیادەی ئەم هەموو یاریزانەی کردو ئەم هەموو یاری یەعنی لە ماوەی ئەو چەند ساڵەیا کە سەرکردایەتی پرتوگالی کردووە بزانە چەند ئەستێرەی لە لە ڕیزی هەڵبژاردەی پرتوگالا دروست کردووە ئەم ڕاهێنەرە کاکە یاری هەڵبژاردە گاڵتە نییە کاکە گۆران وەکو یاری یانەکان نییە یەعنی من لە ڕوانگەی خۆمەوە یاری هەڵبژاردەکان زۆر بە قورستر ئەزانم ڕا ئەرکی ڕاهێنەری هەڵبژاردەکان زۆر بە قورستر ئەبینم لە یانەکان یانەکان هەچ مەرکەزێکت نەبێ ئەچی بەس بەس بەشی کڕیار ئەڵێی کاکە ئەم باڵانسەم بۆ بکەرە ئەو یاریزانێکم لە هەر شوێنێک بۆ دۆزیتەوە بۆم بێنە بۆ یا بەڵام هەڵبژاردەکە بێت لە وڵاتەکەی خۆ دروستی کەی من پێم وایە ئەم ڕاهێنەر یەکێکە لە ڕاهێنەرە هەرە باشەکان بۆ دەستکەوتانەی هێناوێتی ها یانی بەشتی تر نا زۆر باش وە توانیوێتی تا ڕادەیەک کۆنتڕۆڵی تەواوی کریستیانۆ ڕۆناڵدۆ و ئەو ئەستێرانەی تر بکا کە لەبەر دەستیەتی کاکە زۆر ئێ باش. کریستیانۆ ڕۆناڵدۆمان بینی لە نادیەکانیشا کاکە خۆی بووبوو بە حاکم ئەم توانیویەتی کۆنتڕۆڵی ڕۆناڵدۆش کا. پرتوگال پاڵێوراوە؟ من ناڵێم پاڵێوراوە لەبەرئەوەی چانسی نییە یانی پرتوگال یەکێکە لەو تیپە نەگبەتانەی کە چانسی لە مۆندیالا نییە بەڵام یەکێکە لەو تیپانەی کە توانای ڕکابەری بکا زۆر و لە زۆر و لە توانایەتی ڕکابەری بکا و دەست خۆش. خامی ئەوەی هەیە کە بتوانێت جەنگیان پێ بێگومان بکات و خامی ئەوەی نازا هەیە. بەڵێ دەست خۆش. کاک ڕاهێنەرەکەشی باشە من پێم وایە من زۆر باشە. پێچەوانەی ئەو بۆچوونانم. کاک بڕیار کاک یادگار پێچەوانەی بەشێک لە بۆچوونەکانە کە پێی وایە سانتۆس ڕاهێنەرێکە توانیوێتی لە ماوەیەکی کورتدا قیادەیەکی باشی هەڵبژاردەی پرتوگال بێت. تۆ چیت هەیە لەسەر پرتوگال و سانتۆس بە ڕاهێنەرێکی گونجاو ئەزانی بۆ پێکهاتەی ئەو هەڵبژاردەیە؟ بەڵێ کاک گۆران ئەو سەرنجەی کاک یادگاریش حەتمەن دروستە، سانتۆس ئەگەر ڕاهێنەرێکی گونجاو نەبێت نابێتە ڕاهێنەری هەڵبژاردەیەکی وەکو پرتوگال و دوور دەخرێتەوانێ ڕاهێنەرێکی گونجاوە بەڵام ئەویش پێویستی بەوەیە کە لەگەڵ کوالیتی یاریزانەکاندا کەمێک دەستکاری شێوازی یاریکردنی خۆی بکات لەبەرئەوەی جواو فلیکس تۆ یاری پێ بکەیت و پلانی بەرگری پێ جێبەجێ بکەیت تووشی هەمان گرفت دەبێت کە لە ئەتلەتیکۆ مەدرید ڕووبەڕووی بۆتەوە بۆیە ئێستا کوالیتی یاریزانەکانی پرتوگال زیاتر مەیلی بەلای هێرشبەرییا هەیە و ئەم راهێنەرەش لە یۆرۆی 2016 وە کە دەرکەوت و توانیان نازناوەکەی پێ بەنەوانەیە بەو ستایلە بوو کە زیاتر بەرگری ناوچەیی بوو دواتر لە هێرشهەڵگەڕاوەکاندا گۆڵیان پێ تۆمارەکرد و زۆرێ لە یاریەکانیشیان بەو ستایلە بردەوە. بەڵام ئێستا تۆ دەبینی کۆمەڵێک یاریزانی مەهاری وەکو ڕەفایل لیاو و جواو فلێکس و کریستیانۆش هەری هێرش هەری برۆنۆ یاریزانێکی فێرناندز. هێرشبەرییە و بێرناردۆ سێلڤا و لە باڵەکانیشەوە تۆ کانسێلۆ و مێنێدز هەر بە هەمان شێوە مەیلی هێرشبەریان زیاترە. کانسێلۆ مۆریرۆ بە هەمان لە شێوە. مانچستەر بێگومان. لایەنی بەرگری زۆر خراپە، بەڵام لە ڕووی هێرشبەرییەوە کە کاتێک دێتەوە ناوەندی یاریگا لەگەڵ دیبرۆینا باشترین ڕووماڵی هێرشبەری دەکەن. بێگومان. دەکرێت ئەمە هەماهەنگییەکی باشتر بکرێت و من پێشبینی دەکەم پرتوگال لە مۆندیالدا پرتوگالێکی بەهێزتر ببینین وەک لە دوو ساڵی ڕابردووتر و لە وەکو پا وەکو پاڵێوراویش من ناڵێم لە پاڵێوراوی لیستی یەکەمە لیستی یەکەم وەکو وتم فەڕەنسا بەڕازیل ئەرجەنتینا لیستی دووەم پرتوگالە، ئەڵمانیایە، ئینگلتەرایە، ئیسپانیایە، ئەمانە ئەو لیستی دووەمەن کە لە دوای لیستی یەکەم وەکو هۆڵەندا کەس پاڵێوراو وەکو هۆڵەندا نەبێت دەتوانی نەبێت. حسابیان بکەیت. دەست خۆش زۆر باشە بڕیار گیان دەست خۆش باشە جارە نایەمە سەر هۆڵەندا بچمە سەر کاک بڕیار دوو جار لیستەکەی خوێنەوە هۆڵەندای هۆڵەندای دیارە نەگوتی دیارە. وەڵای کاکە ناقی نییە هۆڵەندا بەخوا چانسی نییە کاک یادگار هەڵبژاردەی فەڕەنسای پاڵەوانی مۆندیالی 2018 بەڵێ. یەکێ لە هەڵب لەو هەڵبژاردانەی کە بەردەوام ئەستێرەی باشی پێ بووە لە مێژووە کاک یادگار خۆت ئەزمونێکی زۆرت هەیە ئەمساڵیش کۆمەڵی ئەستێرەی زۆر باشی لە بەردەستایە دیشام ڕاست. فەڕەنسا ئەتوانێت پارێزگاری لە نازناوەکە بکا یاخود پاڵێوراوە بۆ بردنەوەی نازناوەکە؟ قورسە. قورسە. قورسە بتوانێت پارێزگاری لە نازناوەکە بکا بۆ؟ بەڵێ. یەک لەوانەی کە کێشەیە بۆ فەڕەنسا لەم مۆندیالەیە پێکانی چەند یاریزانێکی بوو لە سەروو هەمیانەوە کانتی، پۆگبا کە دوو ئەستێرەی دیاری دوو بڕبڕەی پشتی هێڵی ناوەڕاستی فەڕەنسان بەڕاستی ئەمە ئەمە یەکێ لە کێشەکان. یەک لە کێشەکانی تر بوونی ئەو کێشەیە لە بەینی بنزیما و جیرۆ لەسەر درێسی ژمارە نۆ یانی ئەوەش کێشە بۆ بەڕاستی بۆ هەڵبژاردەکە دروستەکە یانی تۆ دوو یاریزان کێشیان لەسەر ژمارەیەک بێ ئێ وەڵی کەشی ئەو هەڵبژاردەیە تێگەیا کە ئامادەکاری بۆ لەم کاتەشا یانی تۆ هەم وەکو وتمان یاریزانەکان هەمووی بە هیلاکی لە یانەکانیانەوە خێرا ڕایان کردو تایەتی پێڵاوەکانی بیرچۆ بە نەعلەوە هاتووە بە فریای تایارەکە بکەوێ هاتوونەتە ئەوێ یانی ئەمەش کەشەکە تێگەیا ئەمەش خاڵێکی تری من پێم وایە بە سلبی بەسەر هەڵبژاردەی فەڕەنسا ئەشکێتەوە خاڵی سێیەم ڕاهێنەرەکەیەتی بەڕاستی من پێم وایە 2018 ئەگەر هەڵبژاردە گەورەکان سەرکەوتنایە بڕۆشتنایە لەگەڵتم سەد لە سەد قەت فەڕەنسا یەکەم نابوو بەڵێ. غەیری کرواتیا هەچ هەڵبژاردەیەک لەو گەورانە بچوونایەتە کۆتایی لە فەڕەنسایان نەبردەوە لەبەرئەوەی بەڕاستی من دیشام بەو ڕاهێنەرە گەورەیە نابینم کە قیادەی هەڵبژاردەی فەڕەنسا بکا هەرچەنە نەیشن لیگی بردووە هەرچەنە جامی جیهانی بردووە بەڵام ئەمە یاریزانەکان بوون دواجار بڕیاریان ناوە کە بجەنگن لە پێناو ناوی فەڕەنسا و جامەکان بەدەست بێن نازناوەکان بەدەست بێن بەڵام سەرباری ئەوەش من ئەڵێم بەڵێ هەڵبژاردەی فەڕەنسا یەکێکە لە تیپە پاڵێوراوەکان بە حوکمی ئەو ئەستێرانەی کە ئێستە بوونیان هەیە لە پێکهاتەکەیا و بانگهێشت کراون و ئامادەکاری ئەکەن بەڵام وەکم وتم ئەم چەند خاڵە تۆزێک تۆزێک وامان لێکات کە بوەستین لەسەر ئەوەی کە تۆزێ دڵمان لەوە ساربێتەوە کە بڵێن فەڕەنسا بتوانێت ئەم ساڵ لەم مۆندیالەیا بە تایبەتی یەک پارێزگاری لە نازناوەکەی بکا دوو ڕکابەری بەڕازیل و ئەرجەنتین بکا بەڕاستی. زۆر باشە کاک بڕیار قسەی جیاوازی تۆ لەسەر هەڵبژاردەی فەڕەنسا چییە؟ منیش هاوڕام لەسەر ئەوەی کە دیشامپ ئەو ڕاهێنەرە گەورە گەورەیە نییە بەڕاستی ئەوە نازانم ئەو وەڵای چۆن کاک بڕیار وەکو بیتاقە بڕایان کێشا بۆ دیشام دەرچوو ئەو دوو نازناوە هەروەک ئەو بیتاقەیە وابوو 2018 کاتێکی زانی لە نیاییە ڕووبەڕووی کرواتیا بووەوە کرواتیایەک بەڕاستی یعنی قەت لە سنفی هەڵبژاردە گەورەکانا نایبینم ئەگەر مۆندیالیش بەرێ زۆر بەڕاستی باشە من وەکو خۆم. ئه ئەوە قسەکەی هاتە لات کاک برای تۆ ئەڵێی چی لەوبارەیەوە؟ ئەگەر قسەکە لەسەر یاری کۆتایی بێ حەتمەن کرواتیا ئەو هەڵبژاردە بەهێزە نییە کە لە یاری کۆتاییدا بەرامبەر فەرەنسا بتوانێت نازناوەکەی لە چنگ دەربێنێت بەڵام لە مۆندیالی 2018 دا ئەتوانم بڵێم دیشامپ تا ڕادەی مامەڵەیەکی باشی کرد ستایلی یاریکردنی دیشامپ پلانی دیشامپ ئەگەر بۆ یانەکان بێت منیش دەڵێم ڕاهێنەرێکی سەرکەوتوو نییە، وەکو ئەلێگری ئەبێتە ڕاهێنەرێکی شکستخواردووی بێزراو لە ڕووی ستایلی یاریکردنەوە نەک وەکو کەسایەتی، بەڵام لەسەر ئاستی هەڵبژاردەکان پێم وایە تا ئێستا دیشامپ ئیدارەیەکی باشی فەڕەنسای داوە، دەکرا باشتر بوایە، دەکرا فەڕەنسا لەسەر دەستی دیشامپ بەم جیلەوە لە ماوەی چەند ساڵی ڕابردوو ئاستی هەڵبژاردەکە ئاستێکی باشتر بوایە، یاریکردنی هەڵبژاردەکە چێژبەخشتر بوایە، کە ئێستا چێژی کەمە. بەڵام ئەم ڕاهێنەرە من بە ڕاهێنەرێکی خراپی نازانم بۆ پێکهاتەی فەڕەنسا لەبەرئەوەی خوێندنەوەیەکی باشی بۆ هەڵبژاردەکەی خۆی هەیە تۆ جیرۆ لە مۆندیالی 2018 ڕۆڵێکی باشی گێڕا دیشام نەبووە ڕەنگە کەم ڕاهێنەر جورئەتی ئەوەی بووە ئەم کاک بڕیار خوا بە یارمەتی و ئێستا من پێم وایە جیرۆ ئەم ساڵیش لەگەڵ ئەیسی میلانا زۆر ڕۆڵی گەورەی بینیوە یعنی ئێستا و یاریزانە من وەکو خۆم ببورە کە قسەکەشم پێ بڕی ئاساییە فەرموو. هەروەکو ئاستی خۆی بینم یعنی ئێستاش جیرۆ یەکێکە لە یاریزانە سەرەکیەکان هەم لە میلان یارمەتیدەرێکی باشە هەم لە هەڵبژاردەی فەرەنساش چی لە قۆناغی پاڵاوتن یا یاریە دۆستانەکان کە بینی بێتمان جیرۆ هەمیشە 2010 یارمەتی ڕۆڵێکی گەورەی هەبوو. یا یارمەتیدەرێکی باش بووە بەڵام تا چەندێک یعنی تۆ وەکو خوێندنەوەی خۆشە من خوێندنەوەی خۆم ماڵم بەڕاستی لەم کەشەیە کە مۆندیال جیاوازە لە وڵاتێکی جیاواز ئەکرێ بۆ یەکەمین جار هاتۆتە وەرزی زستانەوە یاریزانەکان بە هیلاکی هاتوون هەمووی عەسابیان فولە یعنی بوونی کێشە لە بینی دوو ئەستێرەی گەورەی وەکو جیرۆ و بنزیما تا چەندێک ڕەئی تۆش لەسەر ئەوەیە کە ئەمە کێشەیەک بۆ عامی ئامادەکاریەکانی فەڕەنسا ئاخوڵقێنێ ئەگەر چارەسەر نەکرێ مەبەستم لەوەیە گەر چارەس ئەگەر دیشام زوو چارەسەری نەکام پێم وایە کێشەیە. وەڵا بە دڵنیاییەوە کاک یادگار لە نێوان هەر هەر هەڵبژاردەیەک دوو یاریزان دوو ئەستێرەی لە ریزەکانیدا گرفتی هەبێت گرفتە بۆ هەموو هەڵبژاردەکە ئەمە نکۆڵی لەوە ناکرێت بەڵام قسەکە ئێستا ئێستا بنزیمە پێکانیە و ڕەنگە لە سەرەتاشەوانێ لە چەند یاری سەرەتا یاری نەکات جیرۆ ئەوەشی جیرۆ کاتێ لەگەڵ میپاپە یاری کردووە ڕاستەخۆ میپاپی باسی ئەوەی کردووە ئەڵێ من لەگەڵ جیرۆ ئاسوودەترم لەبەرئەوەی ئەو ئەرکەی جیرۆ دەیگێڕێت لەناو یاریگادا وا دەکات لە پشت بەرگریکارەکانەوە بۆشایی هەبێت ئەی هەمووشمان ئەزانین میپاپی حەزی لەو بۆشاییەیە یان دەڵێ لە ئەنجامی وەرگرتنی تۆپ و حیجزکردنی لای خۆی وا دەکات من باشتر بۆشایەکان بدۆزمەوە بۆیە یاریکردنی جیرۆ لەگەڵ میپاپێ سوودی زیاتری هەیە مۆندیالی 2018 ئەو سوودەمان بینی لە هەڵبژاردەکە ئێستا ئەگەر بێت و لەگەڵ بنزیمە گرفتی هەبێت و کامیان من لەو بڕوایان دانیم هەردووکیان بە سەرەکی یاری بکەن بەڵام حەتمەن لە کاتی ئامادەکاریەکان لە کاتی مەشقەکان کەش و هەوای زۆر باش. نێو مەشقەکان تێک دەچێت بۆ جۆرە نابێت دیشامپیش ئەونەی کە من سەرنجم داوە لە لەم یاریانە لەم یاریانەی کۆتاییدا گۆڕانکاری لە داڕشتە و نەخشە پلانەکەیدا کردووە کاک گۆران لە چوار بەرگریکارەوە ئێستا پشت بە پلانی سێ بەرگریکار دوو باڵی بەرگری دەبەستێت واتا جۆرێ لە گۆڕانکاری کردووە چکم بۆ پێی تیۆ هێرناندز ئەگەر یاری بکات زیاتر لایەنی هێرشبەری زیاترە پاڤا لایەنی هێرشبەری زۆر زۆر باشە باش. و لە و لەسەر ئاستی هێڵی ناوەندیش نەقسی بۆ دروست بووە وەکو باستان کرد پۆگبا و کانتێ ڕەنگە بەڵام پۆگبا زۆر لەسەر ئاستی موشکیلەیە یانەکان ڕەخنە بێگومان بێ لەسەری بەڵام بۆ یاریکردنی فەڕەنسا پۆگبا یاریزانێکە بۆ ستایلی یاریکردنی دیشامپ زۆر پێویستە لەگەڵ ئەوەی کە سەرکردە بووە لە ژووری جلگۆڕین و ڕۆڵێکی گەورەی لە گێڕاوە. مۆندیالی 2018 بێگومان کاک یادگار هەڵبژاردەی ئەڵمانیا لە ژێر سەرپەرشتی هانزی فلیک کە خۆش تەبعەن حەزت لە شێوازی یاریکردنی ئەڵمانیایە. حەزم نا خۆم هاندەری ئەڵمانیام. هاندەری و هاندەری یانەیەکی زۆر جوانی کە بەڕاستی کەسمان ڕقمانی نییە کە دۆرتمۆندە. بەڵام بەداخەوە ئەمساڵ ئێمە باشین ئێوە خراپن زۆر باش نین. گوێ مێرێ بۆ دوای مۆندیال هەڵیگراوە. کاک یادگار سەبارەت بە ئەڵمانیا کە ئەڵمانیاش بەردەوام تیپێکی گەورە و گران بووە لە مۆندیال. بەڵێ. ئەڵمانیان پێم وایە ساڵی 2014 کە مۆندیالیان بەدەستێنا ئەو کات پیکن پاوەر کە ئەستێرەیەکی گەورەیە و هەموو کات حسابی قسەکانی بۆ ئەکرێت چ لە وەکو باوکی ڕۆحی تۆپی پێی ئەڵمانیا سەیرەکرێ و هەر کات ئەو قسە بکا فیدراسیۆنی تۆپی پێی ئەڵمانیا قسەکانی بە هەند وەرەگرن و قسەی لەسەرەکەن ئێستش بۆ ڕاوێژ بانگێکن بۆ فیدراسیۆنی تۆپی ئەڵمانیا سوود لەو ئەزموونە گەورەیە بینن کە ئەم ئەم ناوە گەورەیە هەیەتی. ئەو کات وتی، هەڵبژاردەی ئەڵمانیا بە ئامانجەکەی گەیشت کە بەدەستهێنانی مۆندیال بوو. ئێستە ئێمە ئیش لەسەر ئەوە ئەکەین کە هەڵبژاردەیەک دروستکەین یۆرۆی 2024 مۆندیالی 2026 بتوانین ئەنجام بێنین. من پێم وایە کاتێک ئەڵمانیا خۆی یەکێکە لەو تیپە لەو هەڵبژاردانەی کە بە بەرنامە ئیشەکە هەر لە کۆنەوە یانی لە 930 ەوە کە هاتووە بەو بەرنامەیە ئیشەکات. ئەڵمانیا هەموو ساڵێک کە یەتە مۆندیالەوە هەموو کاتێک کە یەتە مۆندیالەوە بەڵێ بە پاڵێوراویەت پاڵێوراوی سەرەکیە شان بە شانی چەند هەڵبژاردەیەک بۆ بەدەستهێنانی نازناوەکە بەڵام حساباتی خۆی تێک نایە یعنی ئێستا قسەکەی پینکباوەر و ئەوانی ژۆری ناگرن بڵێ وەڵا باشە ئیتر باڵی لێبەنەوە و لە مۆندیالا هیچ نەکەن نا بەڵام ئەڵمانیا ئێستا بە مەرحەلەیەکی ئینتیقالیا تێپەڕەبێ تیپ دروستەکاتەوە یعنی فلیک کاتێکە لە دوای لۆف پێکهاتەی وەرگرتووە، گۆڕانکاری زۆری کردووە، لە پێکهاتەی 2014 تەنها دوو یاریزان ئەبینرێ، لە پێکهاتەی 2018 شەش یاریزان هەیە، یانی سەیرەکەی ئەیەوێ گۆڕانکارییەکی ڕیشەیی بکات، ئێستا بەم پێکهاتەیەوە هاتووە. بەڵێ هەوڵ بۆ نازناوە یاویش هاتووە نازناو بەدەست بێنێ، بەڵام ئەگەر نەشی هێنا پێم وایە شکست نییە بۆ ئەڵمانیا لەبەرئەوەی بەرنامەیان بۆ یۆرۆی 2024 ە، یۆرۆی 2024 لە ناو ئەڵمانیا ئەکرێ و ئەڵمانیاش بیرن نەچێ لە 1996 ەوە یۆرۆی نەبردووە. ڕاستە. یانی ئامانجی گەورەی ئەڵمانیا یۆرۆیە، بەڵام ئەگەر لەم مۆندیالەش قەت ئەڵمانیا تیپێک نیە خۆی با بەدەستەوە یاری خۆیەکا حەقی خۆیە یا بە یاری دایمەش بینیومانە هەشت یاری کۆتایی مۆندیالی کردوە کاک گۆران لە 20 ڕاستە لە ڕاستە 20 پاڵەوانێتیە بێگومان. یانی ئەمە دەستکەوتێکی گەورەیە بۆ ئەم هەڵبژاردەیە هەڵبژاردەی بەڕازیل 22 مۆندیالە پێم وابێ ئەمە 22 مۆندیالە 22 مۆندیالە بەشداری کردوە یاری کەمتری لە ئەڵمانیا کردوە کە ئەڵمانیا 20 جار بەشداری کردوە زۆرترین یاری مۆندیال ئەڵمانیا کردێتی زۆرترین بردنەوە ئەڵمانیا هەیەتی زۆرترین گەیشتن بە قۆناغی هەشت بە قۆناغی پێش کۆتایی یاری کۆتایی ئەڵمانیایەت کەواتە ئەڵێین ئەم تیپە هەمیشە ڕکابەرە لەگەڵ بەڕازیلا لەگەڵ ڕێزما بۆ هەڵبژاردەکانی تر لەگەڵ بەڕازیلا دوو جەمسەری جیانن کە هەمیشە پاڵێوراون بۆ بدە بەڵام ئێستا ئەڵمانیا لە قۆناغێکی ئینتیقالیە لە قۆناغێکی دروستبوونەوەی هەڵبژاردەکەیە کە سەیری پێکاتەکەشکەی ئەوەی کە ئێستا فلیک بانگێشتی کردوون بۆ مۆندیال، یاریزانەکان بەشێکی تازەن، یەکەم جاریانە مۆندیال ئەبینن، کەشی مۆندیال ئەبینن و چەند یاریزانێکیشی تیایە کە ئەزموونێکی زۆریان نییە لەگەڵ هەڵبژاردەکە و لەگەڵ ئەوەیە تاکو ئەمە ئەوەمان لا دەرخا کە ئەڵمانیا ئامادەکاری تەواوەتی ئەکات بۆ یۆرۆی 2024 بەڵام وەک وتیشم خۆی نایە بەدەستەوە هەرچەنە زۆر باش. هەڵبژاردەی ئیسپانیای ماتەدۆر لەگەڵیایەتی ڕا من پێم بێگومان وایە بێگومان هەڵبژاردەی ژاپۆنیش هەڵبژاردەیەکی ئاسان نییە بێگومان. کۆستاریکاش هەر یاری خۆی ئەکا کەواتە هیچ هەڵبژاردەیەک لەوانەی کە یەن یاریەکەن تەنانەت بە هەڵبژاردەی سعودیەشەوە کە یاری یەکەم یاری لەگەڵ ئەرجەنتینایە یانی ئاسان نین یاریەکان ئاسان نین بەڕاستی یانی بێگومان جارێ تر بێگومان. تیپێ دروست نابێتەوە وەکو ئەڵمانیا لە 2002 هەشت گۆڵی لە سعودیە کرد نییە ئەمە ڕاست دروست نابێت یانی ڕاست زۆر بە یانی کەمی تەسەور ناکەی ئەرجەنتینەش گۆڵ لە سعودیە بکا. وەڵا لەوە چێ دەشی لێ بکا بەڵام هەموو تیپەکان یانی ئێستا وای لێ هاتووە تیپی بچووکی زۆر کەم ماوە زۆر بە دەگمەن بەڵێ بێگومان هەموو وایە یاری دەست خۆی خۆش ئەکا زۆر بەڕاستی. باشە کاک بڕیار ئەڵمانیا لە ژێر سەرپەرشتی هانزی فلیک یەکێکە لە یعنی یەکێکە لەو هەڵبژاردنە بەردەوام پاڵێوراوە بەڵام کاک یادگار باس لە شتێکی جیاواز کرد کە ئامانجی ئەم هەڵبژاردەیە بردنەوەی یۆرۆی 2024 بردنەوەی مۆندیالی 2026 لەگەڵ ئەوەی کە بەردەوام ئەم هەڵبژاردەیە پاڵێوراوە بۆ خۆی نادا بەدەستەوە. لە ڕاستیا ئەبێت چاوەڕانی شتی چاوەڕواننەکراویش بکەین. ڕاستە ئێستا چ کاک یادگاریش ئاماژەی بۆ کرد ئەوان وەکو پاڵێوراو نایەنە ناو مۆندیالەوانێ بەڵام دواجار یەکێکە لە پاڵێوراوەکان. زۆر ڕاستە قسەکەی، بەڕازیل و ئەڵمانیا ئەو تایبەتمەندییان هەیە لە هەر پاڵەوانێتیەکدا یاری بکەن، بتەوێت یان نەتەوێت پێکهاتەکەیان هەر جۆرێک بێت ئەوان پاڵێوراون بۆ بردنەوەی نازناوەکە، بەڵام ئەمە ناگەیەنێت کە خاڵی لاوازی نەبێت، ئەڵمانیەکان ئەوەی کە من سەرنجم داوە لەسەر ئاستی هێڵی بەرگری لە ڕووی یاریزانەوانێ بە چەشنی مۆندیالەکانی ڕابردوو کوالیتی بەرگریکارەکانیان هێندە بەهێز نییە، هێندە ئامادە نین، ئەگەرنا لەسەر ئاستی هێڵی هێرشبردن و هێڵی ناوەند پێکهاتەکە پێکهاتەیەکی زۆر باشە و هانزی فلیکیش یەکێکە لە ڕاهێنەرە واقیعیە زۆر باشەکان. ئەڵمانیایەکی باشە و ڕەنگە ئێمە بە پاڵێوراوێکی زۆر سەرەکیش هەژماری نەکەین، بەڵام بگاتە یاری کۆتایی وەک وتم دەبێت چاوەڕوانی شتی چاوەڕوان نەکراویش زۆر بکەین. باش زۆر باشە لەم کۆ وەڵای ببورە یانی مەبەستم ئێستا من کە بە شێوەیەکی عام باسمان کرد هەرچەند دەست دەستی کاک بڕیار خۆش بێ وردی ئەکاتەوە بۆ پێکهاتەکە بۆ پێکهاتەکە و بۆ هێڵەکان منیش لەگەڵم کە وتم ئەڵمانیا باش نیە و ئێستا لە قۆناغی بنیادنانەوەیە ئەمە خۆی لە خۆیان ئەوە کاکە لاوازیەک لە هێڵەکانە هەیە یعنی ئەو تۆکمەیە نییە و هێڵانەکە ئەگەر ئەڵمانیا هەرسێ هێڵە تۆکمەکەی وەکو 2014 بوایە وەڵا ئێستا ئێمە لە پێش ئەرجەنتین و بەڕازیلەوە ڕەشەحمان کردبوو یا پاڵاوتبوومان بۆ بەدەستهێنان ئیسپانیا لەم کۆمەڵە ئیسپانیا دێوەزمەیە بۆ هەڵبژاردەی ئەڵمانیا پێت وایە تووشی ناڕەحەتیەکە و ئەڵما ئیسپانیا تا چەند ئامادەیە؟ ئیسپانیا قەت دێوەزمە نەبووە بۆ ئەڵمانیا هەر مێژووی پاڵەوانتەکانیش بگرە ئیتاڵیا دێوەزمە بوو وەکو کۆمێنتێک بەڵێ کۆمێنت زۆر هاتووە بەڵام بەڵێ تیای نییە بەڵێ نا ئیتاڵیا ئەزانی چی تۆ قسە لەسەر ئێمە لەسەر چیەکەین لەسەر مێژوو لەسەر پێشووتر یاریەکانی پێشووتر ئیتالیا بەڵێ دێوەزمە بووە بۆ ئەڵمانیا بەڵام ئیسپانیا دێوەزمە نەبووە بەڵام بەڵێ هەڵبژاردێکی بەهێزە دواجار ئیسپانیا بیرن نەچێت 2008 و 2010 لەسەر حسابی ئەڵمانیا توانیوێتی یۆرۆ جامی جیهانی بەرێ هەردوو مۆندیالیش و یۆرۆش لە ئەڵمانیای بردەوە چی یاری کۆتایی یۆرۆی 2008 چی قۆناغی پێش کۆتایی مۆندیالی 2010 کە لە ئەڵمانیای بردەوە ئیتر ئاسایی بوو هەر تیپێ لەگەڵیا بچێتە یاری کۆتایی ئیسپانیا یەکەمە بۆ ئەم لە قسەی تیا نیە لەبەرئەوەی من پێم وایە ئیسپانیا ئێستە ئەویش بە مەرحەلەیەکی ئینتیقالی ئەڕوا لویس ئینریکی کۆمەڵە یاریزانی هێناوە هێناوە بۆ بانگێشتی هەڵبژاردەکەی کردو یەکەم جاریانە لە پێکاتەکەیا هەن و لە کەشی مۆندیالە بینینەوانیش بەڕاستی دوورخستنەوەی ڕامۆس یەکێکی ترە لەو کێشانەی من پێم وایە دەبوو ڕامۆس بانگێشت کرایە بۆ مۆندیال بۆ ڕیزی هەڵبژاردەی ئیسپانیا بەڵام پێم وایە لویس ئێنریکی خۆی باشتر لەو بڕیارە تێگەیشتووە کە بۆچی ئەم یاریزانە دوورەخاتەوە ئیسپانیا تیپێکی تازە دروستکراوە ئەویش بەڵێ ئەتوانین وەکو چاوی ڕکابەر بیبینین بەس لە ئاستی دووەمە بەڵام دواجار هەر ئەم هەڵبژاردە گەورانە کە بە پەنجەی دەست ئەبژێرن پێم وایە مۆندیال لە سەدا نەوەی هەر لەوانە دەرناچێ. دەست خۆش. کاتم نەما کاک یادگار. کاتەکان زۆر زۆر ڕۆی. هەندێ هەڵبژاردەمان باس نەکرد بەڵام کاتەکە زۆر قسەکانتان خۆش بوو من چێژم لێ وەرگرت هیوادارم بینەران چێژیان جا ئاخر وەرگرتبێ. کوێ ماوەی تر باسی کەین؟ وەڵا ئینگڵتەراش تیپێکی باشە ئەی بەڵام. ئینگلتەرا هۆڵەنداش تخوا وەڵا با با قسەیەکی زۆر بە یەک کورتی کاتم زۆر بە نەما کورتی. کاک ئارام گیان. هەڵبژاردەی ئینگلتەرا لە هەموو ڕووێکەوە باشە لە هەموو ڕووێکەوە بەس لە ڕاهێنەرەوە سفرە. ڕاست لەگەڵتم. یەکێک لەو تیپانە بوو کە ئەبوو یۆرۆی 2020 بەرێ کە ئەو یۆرۆی نەبرد من پێم وایە ئێستا هەرچەند ئەگەر هەڵبژاردەی ئینگلتەراش چاوەڕێی ئەوەی لێکرێ ڕکابەری بکا لەبەرەوەی بوونی چەند چەند یاریزانێکی بە ئەزموون و چەند ئەستێرەیەکی باش لە ڕیزی ئەو هەڵبژاردەیە توانێ بڵێین زۆر باش. ڕکابەرە بەڵام لە ڕکابەریەکانی چۆن لە پاساڵی لە کورسی دوایی دواوە. دەست خۆش زۆر باشە زۆر سپاس لەوەش ئەچێ یەکەم بێت ها لەگەڵ ڕێزما بۆ هەڵبژاردە زۆر سپاس بۆ هاندەرانی یادگار هەڵبژاردەی محەمەد ئینگلتەرا. شەبەکای تۆپێ زۆر ماندوومان کردی زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ بڕیار تاها شەبەکای تایبەتی پەیام و سپاس بۆ هاوکارانی خۆشەویستم ماندوو بوون سپاس بۆ بینەری ئێوەش خواتان لەگەڵ دەست خۆش مامۆستا.